ئەم شارە شاری شەقام ەکی لەی 2010ەیە هاتون بۆ سەردان بۆ ێرەوەی کە لە پشتمەوە هەیە ئەوە کوردیە و شوێنی کوردەوانیە ئەوەی کە لە پشتەوەی بینم و پێم خۆشوو لە نزیکەوە تەسویری کەم بۆتان هیوادارم بە دڵتان بێت. شەفیلد شاری شەفیلد من خۆشوری نزیکەوە تەسویری کەم بۆتان ئەمڕۆ سیویەکی دەی 2010ەیە ڕۆژی چوارشەمەیە سەعات 1:30 نیوەڕۆیە و ئێستا سەفەرەکەم بۆ لیسترد بە پاسی فرێنداسی نەشنال ئێکسپرێس بە چوار و چارەک لێرە دەرەچم ئینشاڵا بۆ حەوت و چارەک لە لیسترەمم. هەر پێم خۆشوم تەسویرە بکەم بۆ یادگاری بمێنێ و هیوای تەمەندرێژی و دەستاقی بۆ هەموو لایەکە خوازم. مزگەوتی کوردیشە لە پشتەوە لە کۆتاییە ڕێز و خۆشەویستیمان قبول بکەن. سلاو ڕێزمێ بۆ کەسانی کەم ڤیدیۆی شابینم. سلام علیکم.